بەس عەمودەکە. خراپ تێمەگەن کاکە. ئا ئەم عەمودە ئەڵێم. حەمە عەزیز ئێمەتان لێ دیارە؟ ماوەیەک لەمەو بەر بوو لە پشت ئەم عەمودەوە هاتە دەر. محاویلەیەکی دووقاچ لە ناوەڕاستی دەرکەی ئەم ماڵە لە گەڕەکی کورانی عەنکاوەی قوت بۆتەوە. خاوەن ماڵیش دەڵێ جیا لەوەی چەند جارێک ئاگری گرتووە، هەر کە حەوشەش دەشۆنەوە، وەڵات یەکسەر دەبێتە کارەبا. جارێکیان کچ و کوڕەکەشی گرتووە و خوا لە نوێ داوینیەوە. بەخوا ئەو ڕۆژە عەوشەیان شۆشت ئێرکوانە تەڕ بوو بووە کارەبا. بەخوا کچەکەمی گرت کوڕەکەشمی گرت. خۆ وا ساڵ دەبێ وەعدتان پێ داوە لای بن. دە لای بەن کاکە لای بەن بۆ خاتری خوا با کارەسات نەقەومێ. ئەی ئەمە خۆ ئەمیشیان لانەبردووە. لە گەڕەکی ژیانە و خەریکە ژیان لەو خەڵکە دەسێنێ. عەموودێکی ڕەپ و ڕاست لەو چەقی ڕێگایەدا خێرۆمەندێک لە پیاوەتی خۆی کەمێک ڕەنگی تێ هەڵسووە بۆ ئەوەی لاقەل لە تاریکی شەودا دیار بێ و نەکا سەیارەیەک پێی زەلامێک خۆی پیا بکێشێ و زرمەی بۆ بیکەن لە ڕای خوا بیگوازنەوە تا کەسێک ماڵوێران نەبوو. ئێوەش بەس ڕێگاکە. کاکیلە، لالۆ، خاڵە، مەیخەرە سەر خۆڵەکە. مردون نەمرێ ئەو ڕێگا قیر و ساف و لووسە بۆچی دروست کراوە؟ دەی ملی ڕێگا بگرە و وەک ئەو خەڵکە بڕۆ. جا ئەوە لە چەند ڕێگایەک وەک ڕێگای شەقڵاوە پەرژین و بەربەستیان دانا. خۆ لە هەموو شوێنێک ناتوانن ئەو کارە بکەن. جا ئەگەر لە مەجلیسا دائەنیشین خۆمان بە سەت پیاو ناگۆڕینەوە. دەی دەبا لێرەش ڕێز لەو حەشاماتە بگرین و لە نۆرەی خۆماندا بڕۆین، خۆ دنیا کاول نابێ. کەواتە ئێوە بەس عەمودەکە لابەن و ئێوەش بەس ملی ڕێگا بگرنە بەر، بەخوای زۆر شت حەل دەبێ.